نەرمە ڕانەکەیە بابڕانم ڕان نەرمە ڕانەکەیە با گیانم دەرچێ ئەوها گوڵە بەر لە گیانەکەیە با گیانم دەرچێ ئەوها گوڵە بەر لە گیانەکەیە ئەی ئەرێ غەم وەی غەم ئەرێ غەم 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 من دەفرۆشم غەم ماڵە پەڕەکەم شەو بە منێ زەڵەکەم شەو بە منێ زەڵەکەم شەو بە منێ زەڵەکەم. ئەمڕۆ ئەخیر ڕۆژی مەکتەبمە سێ ساڵە خوێنومە لێرە ئامادەیم تەواو کردووە ئیتر بە دەنمارکی پێوترێ گیمناسیۆم گیمناسیۆمم تەواو کردووە ئیتر سێ ساڵە ڕۆشتووە و زۆر قورس بۆ خوێنومە و هیلاک بووم و بەس ئیتر تەواو بوو ئەمڕۆ ئیتر لە ئەمڕۆوە ئیتر ئەتوانم بچم هەرچیەکێ بیخوێنم دەرەجەکانیشم باش بووە شکر ئیتر هیوادارم هەموو کچێکی کورد و کوڕێکی کورد لەم وڵاتە لە ئەوروپا هەر بخوێنن سەم سێ ساڵە بخوێنن بۆ ئیتر بتوانن هەموو دەرگای کراوە توانی هەموو شتێک بخوێنیت ئیتر ئەمڕۆش کە ئاوا حەفلەیەکی گەوراکەین ئەمە هەمووی تراکتۆر ئەمە هەمووی لۆریە هەموو سنفەکان ئاوا چین بۆ ماڵی یەکتری لەوێ نانەخۆین و حەفلەکەین و ئیتر ئاوا ئەمەش تراکتۆرەکە ئێمەیە ئەوە سنفی ئێمەیە ئیتر ئاوا سەرەکەومە سەرەوە ئیتر لە ماڵەوە یەکترێ بینینەوە. مناسبەتەوەیە شکر ئاڵێ گیان لەخوا بەزیابێ ئامادەی تەواو کرد و گمناشەمی تەواو کرد شکر نەجاتمان بوو ئیتر ئیشەڵا هەموو دەرگایەکی بۆ کراوەتەوانێ بەرەو جامیعەکان. کاک گۆران مەشغوڵی چی؟ جان وەڵی مەشغوڵی چی بین خۆ ئامادەکردن بۆ ئاڵێخانمان بۆ بە قوتابی لای ئێمە کە شەشی ئامادەی تەواوەکە کامەران جان ئەڵێن ئیتر ئەوە ئیتر ئەچێ بۆ هین جامیعە هەڵەبژێرێ وانە لێرە ژەمان شتە تا ئێستا قوتابی بۆ ئینجاوێ بە ستودێنت یانێ بە تەلەبەی جامیعە لەبەرەوە ئاهەنگی بۆکەن ئەمە ترادیشۆنیانە لە دانیمارک ئێمەش هەمان شتی بۆکەین ئینشاءڵڵا. تۆ خەریکی چیت؟ کاک کامەران گیان وەڵای تر خەریکی و خواردنانی ئامادەمان کردووە ئیشەڵا ئینتیزاریشەکەین بگەنە جێ تر ئیشەڵا نوخشە بێ لە هەموو مناڵێکی کورد هیواداری نەر هەموو ئاوا بەم مەرحەلەیە بڕۆن و نەجاتیان بێ و پێ بگەن ئیشەڵا بۆ داڕۆژی خۆیان و خزمەتێکیش بکەن بە میلەتەکەیان. ئەو کاتەو باش. ئەم کاتەو باش بەخێر بێ سەر چاو. مناسەبە چیە لێرە کۆبوونەتەوە ئەمڕۆ؟ مناسەبەمان دەرچوونی ئاڵێ و شیرازە کە تەواو بوون لە بەشی گومناشم. ئیدی کۆبوونەوەمان هەیە لێرە بۆی کاک گۆرانەوە ڕێز و سڵاومان هەیە بۆی و ئەرکیان کێشاوە. هەموو کۆبوونێتەوانێک کە ئاهەنگێکی بچکۆلان بۆ بگێرین و پێ خۆشحاڵ بین بۆ هەموو لایەک. زۆر سپاسی تۆش دەکەین و ئەرکی کێشاوە. هەستی وەکو باوکێک کچەکەت قۆناغی ئامادەی تەواو کردووە چییە؟ وەڵڵاهی هەستێکی زۆر خۆشە هیوادارم هەموو کەسێک بەو ئاوات و ئامانجە بگات و بەو خۆشیە بگات هەستێکی زۆر خۆشە بەڕاستی. چی ئەخوازی بۆ گەنجانی تری کورد لە هەر شوێنێکی دنیا بن؟ وەڵاهی ئاواتەخوازم بۆ ئەوانیش دواڕۆژێکی باش، سەرکەوتنێکی چاک ئیتر بۆ خۆیان و بۆ خۆزان بۆ خێزانان و بۆ بۆ گەلەکەشیان. ئەمڕۆ ڕۆژێکی خۆشە بۆ هەموومان نەبین بە ستودێنت و زۆر سپاستانەکەم بۆی کە هاتوون بۆ ئێرە و هیوادارم هەموو کوردێک سەرکەوتوو بێ. ڕەفیقەکانم دوێنێ هاتن بۆ ماڵمان. تر هیوادارم هەموو مناڵێکی گەنجی کورد هەکوێمە ببن بە ستودنت و درگای زۆر بکەنەوە بۆ ئودەنس و خامس و زۆر سوپاس. بەڕاستی یەکێکە لەو ڕۆژە خۆشانەی من چونکە زۆر دەمێک بووە تەمای ڕۆژە بووم و بە تایبەتیش دێکان کچێکی زۆر ئاقڵە بەڕاستی ئەوەی کە من ویستم ئەویش بەجێ هێناوە و هیوای ڕۆژێکی سەرکەوتنێکی زۆر بەرزی بۆ خوازم لە پاشە ڕۆژێکی زۆر ڕووناک هیوادارم هەموو کچەکان و مناڵەکانمان ئاوا بە ڕۆژی خۆیان بگەن و بە ئامانجی خۆیان بگەن و سەربەرزیە بێ بۆ ئێمە بۆ هەموو کورد بەڕاستی.